شەماڵی عەڕەش ناوییتەوەی شەماڵ عبدڵ عە ئە ساڵی 19 1995 لە شاری سلەیمانی لەدایک بووە، خندنی سەرتایی و ناوەندی لە شاری سلەیمانی تەواو کردووە دەچویت پەیماگای هونەر جوانەکانی بەغدایە ساڵی 192 تا ساڵی 1995 مندان بۆە لە تیپی پێشڕەوی شانۆی کوردی، ڵۆشانەوەی تیTP شانۆی سۆران سال 19 1995 تا ئێستان دامی کۆمەڵی هنەرە جوانەکانی کورد بووە جگە لە شانۆ لە بواری درامە و فیلمیشدا کاری کردووە چەندەین گۆرانی تۆمار کردووە کەەوە درا ماو شانەکان و توویەتی سال تاگووندی کناروێ وەک مامۆستا دەستی بەوانەوتنەوە کردووە بۆ ماوەی شژمانک ما مۆسی سرەەتایی بووە پاشان گوسراوەتەوە بۆ بەڕێوبەرەتی چالاکی قوتابخانەکان تا ساڵی 1990 کاری کردووە ماوەیەیش لێ پرسراوی بەشی شانۆ بووە لە چالاکی قوتابخانەکان ساڵی 1990 بر ئەوروپا ڕۆشتووە ئاوسەرگیری لەگەڵ خانماکتەر و شانۆکار شادان فات کردووە دوو کچ و کوڕێکی هەیە بەناوەکانی ۆ شایی شارۆ ساڵی 2009 لە ڕێو ڕستمێکی شای سەدا بەوێ ئامادەبوونی خۆی مەدالیای ئالتوننی وەگرز لێنان پێبەخشرا تا ئێستا، بەردەوامە لە سزمتکردن بە شانۆ بەری کوردی شماڵێ عبا ڕۆژ دەڵێت تاموچێژی هیچ کارێک لە هیچجد وڵاتێک و بە هیچ زمانێک ناگاتە تاموچێژی کارەکانی کوردستانم ساڵی 1996 کارێکی شانۆیینجامدا بۆ منداڵانی پنابەری هڵندندا بە ناوی تاجەکەی شازادا ساڵی 1999 بە شانۆی دوبارە داستانێک بەشداری یەکەم فییسیواالڵی شانۆی کوردی لە تاراوگە کرد لەشاری بەرلین لە ساڵی دو ڕۆڵی سسەرەکی بینیوە. لە شانۆی شەوی زاوایەتی بە زمانی هاۆڵندی ساڵی 2020 بەشداری لە زنجیرە درامای دوا شەوداکردووە، باوبەشی ئەکتەر زمانوندارەکان و لاوەکانی کورد.